هەر کە وەرزی سەرما هات و ئیتر زستان بوو و کەشوهەوا سارد بوو، بەفر باری، یەکسەر هەموومان خۆمان داپۆشی خۆمان ئەپێچینەوە، بە تایبەتیش دایک و باوکان زۆر گرنگی بەوە دەدەن کە منداڵەکانیان بپێچنەوە یاخود نایانهێننە دەرەوە بۆ پێی کە سەرمایان نەبێت و لە کەشوهەواکە دەترسن. بۆیە دەوترێت سەرما کاریگەریەکی زۆری هەیە سەر هەموومان، بەڵام بە تایبەتیش منداڵ و کۆمەڵێک کاریگەری لاوەکی هەیە، دەپرسین ئاخۆ ئەو کاریگەری خراپانە چیە کە لەسەر تەندروستی منداڵ هەیەتی، بە میوانداری پزیشکێکی پسپۆڕ ئەویش دکتۆر ئازاد عەلیە پسپۆڕی نەخۆشیەکانی منداڵ. کاک دکتۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. کاک دکتۆر سەرما دەبێتە هۆی چی نەخۆشیەک لە منداڵا؟ زۆر سپاستان ئەکەم. تەبعەن سەرما خۆی وەکو خۆی لەوانەیە ئەو کاریگەریانەی غێر باشتر بێت لەسەر کەسایەتی یا لەسەر مناڵ بە تایبەتی، چونکە زۆربەی زۆری ئەو نەخۆشیانەی کە لە مناڵا لە وەرزی سەرما تووشە بێت زیاتریان ڤایرۆسین و ئەم ڤایرۆسانە تەبیعەتیان وایە کە لە کاتی سەرما لە وەرزی ساردترە چالاکیەکانیان دەست پێکرد. عەینەن ڤایرۆسشمان هەیە لە گەرما چالاکی زیاترە، بەڵام وەرزە سەرمایەکە بەهۆی ئەوەی کە ئەتوانرێت مدەی حەیاتی زیاتر بێت تا گەرمی، بۆی هەیە زۆرترین کاریگەری لەسەر کەسەکان دابنێ و چالاکیەکانیان لەو فترەی وەرزە سەرمایەی کە ئەبێت چالاکیەکەیان زیاترە بێ و بۆ هۆکارشەوە تووشی نەخۆشیمان. زۆر باشە کاک دکتۆر، دەزانین کە کۆمەڵێ شت هەیە کە گرنگە دایکان و باوکان ئاگاداری بن، بە تایبەت لەم وەرزی بەفر و سەرمایەدا. دەزانین کە بەهۆی ئەو سروشتە جوانەی کە هەیە خەڵکانێکی زۆر دەچنە دەرەوە، چ کاریگەریەکی خراپ ئەکاتە سەر منداڵ، بردنە دەرەوەی منداڵ بۆ نێو ناوچەیەکی شاخاوی نێو بەفر، ئەمانە ئایا کاریگەری چی ئەبێت لەسەر منداڵ و چۆن دەبێت دایکان و باوکان ئاگاداری ئەوە بن؟ وەکو وتم چالاکیەکانی مجموعەیەک ڤایرۆسی دیاریکراو لە کاتی سەرما زیاترە بێ، بۆیە تووشبوومان بەو نەخۆشانەی وەرزی سەرما زیاتر دەور لەسەر یعنی ئەوە دەورە بینێ کە ئێمە مەناعەمان چەنێ بەخۆتە یا مناڵەکە چەنێ مەناعەی بەخۆتە. زۆربەی زۆری ڤایرۆسەکان ڤایرۆسی هەڵامەتی وەرزی یا هەڵامەتەکانی تر یا ئەو ڤایرۆسانەی کە تووشی زگچوون و ڕشانەوە ئەبن، ئەمانە لە هەردووک وەرزەکە چالاکن، بەڵام زۆرترین کات لە کاتی سەرمایە. سیستمی بەرگری لەش وا دروست کراوە کە بتوانرێت زاڵ بێ بەسەر ئەم ڤایرۆسانە لە فترەیەکی دیاریکراوە. بۆیە ئەمە هەموو جارێ ئەڵێین ئەبێ سووڕی ڤایرۆسەکە تەواو بێ، ئیتر ڤایرۆسەکە 3 ڕۆژە 5 ڕۆژە تا هەفتەیەک ئەخایەنێت، بۆیە سیستمی بەرگری زۆرتر دەورە بینێ. باشترە یعنی ئێمە زیاتر ئیهتیمام بدەین بەو کوتانانەی کە دەکاتە جیاوازەکان ئاکرێ بۆ ئەوەی ئەم سیستمە ناسینەوەیەکی هەبێ بۆ جۆرە ڤایرۆسێکی دیاریکراو و لەبەر ئەوەی چالاکی ڤایرۆسەکە زۆر زۆرترە و مناڵەکە تەوان سیستمی بەرگری بە چی چالاکە بێ، بەوەی کە تۆ چەند جارێک ئەم ڤایرۆسە چووبێتە ناو ئەم پرۆگرامی بەرگریەوە بیناسێتەوە، بتوانرێ ئەو دژەتەنانەی کە دروستیەکە بەرگری خۆی بۆ زیاکە. ئیجا ئەوە ئەکرێ بە تەلقیح بێ، بە کوتانەکان بێ، یا ئەکرێ بە تووشبوون بێت بە هینەکەوە. لەبەرئەوەی مناڵ خۆی سیستمی بەرگریەکەی زەعیفە بە هۆکاری ئەوەی کەمترین جاری بیدایەتیەتی، کەمترین جار تووشی ئەم جۆرە نەخۆشانە بووە، بۆیە ئەم ناسینەوەیە بۆ ئەو جۆرە ڤایرۆسانە زەعیفترە لە کەسی گەورە. ئینجا بۆیە باشترە لەو کاتانە ئێمە خۆپارێزی بکەین. بەڕاستی لەو کات لەو وەرزەی کە سوڕی ڤایرۆسەکە زۆر چالاکە و بڵاوبوونەوەی زۆری هەیە و خەڵکێکی زۆر گرتوویەتی، ئیتر ئەمەش ئەکرێت بە کۆنتاکتی بەینی دوو کەس یا بە کەسی تووشبوو لە ماڵێکە یا چوونە شوێنێکە مناڵێک یا کەسێکی تر تیا تووش بووە، بە سەراحەت دەتوانرێت بگوازێتەوە. بۆ ئێمە باش وایە خۆمان بپارێزین ئەگەر هەر چار نەبێ، یانی وەلەو چار هەیە، بەس ئەگەر هەر چار نەبوو حەزیان لێ بوو بچنە دەرەوانە لە گەرمیا لە کاتێکی دیاریکراوی زۆر سارد نەبێ بە گەرمی دایپۆشن و فترەکە زۆر نەمێنێتەوە و دوور بن لە بەفر خواردن و مانەوەی زۆر لە ژێر ئەو کاریگەری سەرمایە بۆی کەمتر تووش. ڕێگەیەک هەیە کاک دکتۆر بۆ بەهێزکردنی بەرگری لەشی منداڵ، سیستەمی بەرگری لەشی منداڵ؟ بەڵێ هەیە. بەخۆی بڵێن سیستمی بەرگری دوو جۆر ئیشەکە. لە ئاستی خۆیە وەکو خڕۆکەکان ئەوەی کە پێڵێن خڕۆکەی سپیەکان زیاتر ئیشیان ئەوەیە و لە ئاستی ئیفرازاتێکا کە هەر ئەم خڕۆکانە و ڕژێنەکان دەریەدەن بەوەی کە تۆ بتانی سیستمی بەرگری بەقوەت کەی. لە ئاستی خۆییە چۆن ئیشەکە خڕۆکە سپیەکان ئەچێتە ناو بڵین ئەو شوێنەی کە ڤایرۆسەکەی لێبووە محاولاکە بیکوژێت محاولاکە بیخوات محاولاکە لە بینی بەرێ. هەنێ جار خڕۆکەی سپیەکان مادەیەک دەرەدەن ئەم مادە ئیفرازاتانە شوێنی چونکە ڤایرۆسەکە کە دێتە ناو خانەکانە وەکو چۆن پلاکی کارەبا شوێنی خۆی هەیە بچێتە ناو شەحنی مۆبایل شوێنی خۆیە ڤایرۆسەکە شوێنێکی هەیە بچێتە سەر ئەو خانانە اینجا جاری وایە ئیفرازاتانە شوێنی ئەو خانانە ئەگرن و ناهێڵێ ڤایرۆسەکە بێتە سەری بۆیە ڤایرۆسەکە بە تەنیا ئەمێنێتەوە. کە بە تەنیا مایەوە ئەو حەیاتی لەسەر حەیاتی خانەکانە ئەمرێ ناتوانێت بەرگری کە. زۆربەی کات ئێمە لە بڵێن بۆ بەهێزکردنی بەرگری زۆربەی ئەو مادانەی کە دروستەکەی مادەی پرۆتینی تایە و ڤیتامیناتی تایە یعنی وا ئەکا کە چالاک بێ وا ئەکا کە ئیش بکات ئەمانە بۆیە سیستمی خۆراکی مناڵەکە زۆر مهمە بەوەی کە خۆراکێکی تەندروستی باشی هەبێ بۆی بتوانێت سیستمی بەرگریەکەی بپارێزێت بۆیە بتوانێت مادەی پرۆتینی کافی هەبێ بۆ ئەوەی بتوانێت ئەو مادانە دەربکات کە پێویستە بۆ دژایەتیکردنی ئەو میکرۆب و بەکتریانەی کە چنە ناو لەشەوە یا ئەو ڤایرۆسانەی کە چنە ناو لەشەوە. کوتانەکان وەک وتم بە حوکمی ئەوەی بە تۆ حساب کە جسم یا بەرگری لەش وەکو سیستمێکی کۆمپیوتەر وایە کە تۆ داتایەکت داوە پێی پاش فەترەیەک بە کلیکێک ئەتوانی داتاکە لەسەر مۆبایلەکەت یا لەسەر کۆمپیوتەرەکەت بینیتەوە سیستەمیش وایە سیستەمی بەرگری بە ناسینەوەی ڤایرۆسەکە ئەزانێ بەمە جارێک تر تووشی ئەم حاڵەتە بووە بە زۆر بە ئاسانی ئەتوانێت ئەو مادانەی کە هەیانە دەریداتەوە بۆ ئەو ڤایرۆسە. هەنێ جار ڤایرۆسەکان لێکچوونیان هەیە بەیەکەوە، هەنێک ئەو دژەتەنانەی کە دروست دەبێت بۆ ڤایرۆسێکی تر لەوانەیە لەمیشا ئیش بکات. بۆیە تەلقیحەکان عادەتەن یا یا ڤایرۆسی بێهێزکراون یا ڤایرۆسی مردوون یا مادەی ڤایرۆسەکەن وەرگیراون و ئەدرێ بە لەش وەکو لە شێوەیەکی زەعیف کراوە نەتوانێت تووشی نەخۆشی بکە. ئەمە واکە کە تۆ وەکو داتا داخڵت کردبێت ئەم دژە تەنەکەی دروست کردبێت ناسینەوەیەکی هەبێ بۆی ئەگەر لە حاڵەتی پێوی کاتی پێویستی بوو ئەم ئفرازاتانە دەربکا بۆی زاڵ بێ بەسەریا بۆیە بەڕاستی بەڵێ ئەکرێ سیستمی بەرگری لەش بەهێز بکرێ بە هۆی ئەو خواردنە تەندروستانە بە هۆی ڤیتامینەکان و بە هۆی ئەو تەلقیحانەی کە ئەکرێت و بە جەدوەل هەیە و ئەبێ لە کاتی خۆیا بکرێ. کاک دکتۆر نیشانەکانی سەرما چین لە منداڵا یاخود با بڵێین نیشانەکانی ئەو نەخۆشیە ڤایرۆسانەی کە لە منداڵدا؟ بەڵێ ڤایرۆسەکان زۆرن جۆرەکانیان زۆر زۆرە یەعنی کە ئەتوانرێت کاریگەری لەسەر مناڵ و کەسەکان هەبێ عادەتەن ئەمانە شتی بەسیتن سوڕێکی کەمی پێنج ڕۆژ بۆ هەفتەیە یا جاری وایە کەمتریش کە ئیتر جسم ئەتوانێت بەرگری پیا کا ئەتوانێت زاڵ بێ بەسەریا. زۆربەی کات ڤایرۆسە بڵاوەکان ئەوانە تووشی تایەکی کەم و ئەگەر درێژ بخایەنێت تایەکە زیاترە بێت هەنێ جار تووشی هەڵامەت و کۆخەیەکی نەرم هەنێ جار دواتر ئەبێتە ئەگەر بمێنێتەوە زۆر لە سوڕەکەی خۆی زیاتر بێت بەکتریای تر بچێتە ناو ئەو شوێنەوە تووشی کۆخەیەکی تەڕی بەڵغەمداری تایەکی زۆر یەکا بێهێزییەک لە ماسولکە و لە جەستەیا هەست پێکا لە ئێسکانیا کەم خۆریەکە کەم خەویەکە گڕۆزنیەکە و ئیتر بە پێی نیشانەکان و مزاعەفاتی تریش ئیحتیمالی هەیە زیاتر تووشی بکا ئەوەی زیاتر ئەبینرێت جۆرێکە لە ڤایرۆس کە بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە ئەگرێتەوە ئەمەی ڤایرۆسی وەکو پەتای وەرزی وایە ئەم ڤایرۆسە یعنی ئەم چەند ساڵی ئەخیریش دوای کۆرۆناوانە هەست کراوە احتیمالی هەیە گۆڕانکارێکیش یا لەوا بووە یا فعلا هەر کۆرۆنایەکەیە گۆڕانکاری تر دروست بووەتەوە لە ناو ڤایرۆسەکە چونکە ڤایرۆسەکان عادەتی خۆیان ئەتوانن هەر 5-6 ساڵ جارێک خۆیان بگۆڕن بە جۆرێک کە جسم نایناسێتەوە هەر نەفسی ڤایرۆسە بەس نایناسیتەوە بۆیە ئەوەی کە زۆرترە ئەوەی کە پێڵین بە کۆکەی کەڵەشێری دێت ئەوە زۆر زیاترە بەشی کۆئەندامی بەش سەرەوە ئەگرێتەوە هەنێ جار بۆڕی سەرەکی بڵین هەوا ئەگرێت بۆڕیچکەکان ئەگرێت کیسەکانی هەوا و سیەکان ئەگرێتەوە بەڵام بە زۆری ئەمانە شتی سەلامەتن یانی الحمدللە شتی سەلامەتن بەڵام مانەوەیان ڕەنگە مەترسی هەبێ بۆ سەر تەندروستی منداڵەکە بە نموونە یانی تا ئەڵێن زۆر زۆر خراپە بۆ منداڵ تووشی گەشکەیەکە. بەڵێ بە تەئکیدی ئەم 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 قسەیە ڕاستە خۆی وتم ڤایرۆسەکان. بەو پرۆتینانە یا بۆ مادانەی کە لەسەر قەراغی دەرەوەی ڤایرۆسەکە هەیە جسم ئەیناسێتەوە ئەمان تواناییەکیان هەیە بە گۆڕینی ئەو پرۆتینە. تەمەن جسم بەو پرۆتینە ئەیناسێتەوە یا سیستمی بەرگری بەو پرۆتینە ئەیناسێتەوە. کە ئەگۆڕێت ئیتر ئەم وەکو ڤایرۆسی تازە تەعامولی لەگەڵ ئەکات تا دیسان جارێک تر. بۆیە تۆ ئەگەر بزانی هەموو پێنج شەش ساڵ جارێک پەتایەکی وەرزی دێ کە هەموو کەسێک دێتەوە یانی ئیتر کەم و زۆری نییە هەموو کەسێک دێتەوە وەکو ساڵانی تر نییە خۆشت هەست پێکەی. ئەمە مەسەلەکە ئەوەیە. ئەم تاوشتە دایمە لە هەم حاڵەتەکانە بۆی هەیە ڕووبدا یانی هەر نییە لە پەتاکانی کە بەهۆی ڤایرۆسەوەیە. بڵێن بەکتریاکان ئەتوان بیکەن کاردانەوەی لەشە چونکە ئەزانێ ئەزانی ڤایرۆسەکان بۆیە حەزیان لێ بچنە ناو لەشەوە لەبەرەو لەو سەرمایە ناتوانن بژین تێگەی ئەچێتە ناو دەرەجە حرارەیەکەوە کە هی لەشە 37 و نیوە لەوێ ئەتوانێت چالاک بێ زیاکە کاریگەری خۆی بکە تا وەکو دژەکردارێک بۆ ئەمەی ئەم ڤایرۆسە بەرێت لەناو بەرێت بەرزەبێتەوە لە 37 و نیو بۆ سەرەوە تەوان ئەو تەئسیر ئەکاتە سەر ڤایرۆسەکە بۆ لابردنی بەڵام تەئسیر لەسەر مناڵەکەش و لەسەر کەسەکەش ئەکا بۆیە وەکو نیشانەی من چاوەری لێکەین وەکو نیشانەی ئەو نەخۆشیانە ئەکرێت بڵێ تووشی گەشکەش بێ پێی بەڵام ئیتر ئەمە سیستەمە ئەبێ ئەبێ وابێ ئەگینا لەوانەیە ڤایرۆسەکە بۆ فەترێکی زۆر زیاتر بمێنێتەوە. زۆر جار دایکان و باوکان خەمی ینی شۆردنی منداڵ ینی نایشۆن منداڵەکە ناشۆن لە ترسی تووشی نەخۆشی بێت ئەمە مومکینەوە شێوازی شۆردنی منداڵ دەبێت چۆن چۆن چۆنی بێت چۆن ئاگاداری بن کە هێنایانە دەرەوە. بەس وەرزی سەرمایە. بەڵێ لە وەرزی سەرمایە تەبعەن. ڕاستەکەی خۆی ناهەقیشان نییە بەڕاستی یانی جەوەکە گەر ملایم نەبێ بۆ مناڵەکە زۆر بە ئاسانی ئەکرێت تووشی نەخۆشی بێ بەوەی کە چونکە سەرماش سیستمی لەش زەعیفەکە بەڕاستی حەل نییە بۆ مەوزوعی شتنی مناڵەکە یعنی ئەبێ بە هەر جۆرێک بێت ئەبێ حەلێکی بۆ بینێتەوە ئەبێ بشۆرێت چونکە کاریگەری لەسەر گەشەی مناڵە بێ. بە تاکید ئەزانیت لە لە ناو پێستا کونی زۆر وردی مایکرۆسکۆپی هەیە کە بەشێکە لە هەناسەدانی دەرەکی بێجگە لە سییەکان بۆ پێست بۆ بەخاوێنکردنەوەی خۆی بۆ زیاد دەرکردنی ئەو مادە زیانبەخشانەی کە بۆ لەش پێویست نییە ئەتوانێت بێتە دەرەوە. هەناسەدانی پێست بۆ خۆی چونکە گەورەترین ئەندامی لەشیشە پێست بۆ ئاگاداری یانی گەورەترین ئەندامی لەش پێستە ئەبێ خاوێن ڕابگیرێ ئیتر دایکەکە یا کەسەکە ئەبێ خۆی ڕێگایەک ببینێتەوە ئەتوانێ ژوورەکە گەرم کا ئەتوانێ مەسەن ناکرێ مەسەن تۆ بڵێ نایشۆم ئەمە چ سەرمایە بێ ئەبێ بیشۆرێ ئەبێ بشۆرێ چونکە ئەم مادە زیان بەخشانە لەسەر پێستی کۆبووەتەوە تەسیراتی خراپی هەیە ئەگەڕێتەوە بۆ ناو لەش و شوێنێکی زۆر باشە پیسی بۆ گەشەی بەکتریا و ڤایرۆسەکان بۆیە ئەبێ بیشوات ئیتر هەفتەی جارێکە بە سێ چوار ڕۆژ جارێکە بەڵام ئەتوانێت حەلی بۆ ببینێتەوە ژوورەکە گەرم کا شوێنەکەی گەرم بێت لە شوێنێکا بێ کە تەسیلاتی سەرمای کەمتر لەسەر دەرکەوێت. بەس کاک دکتۆر بە عەکسەکەیشیمان هەیە یانی دایک و باوک هەیە ئەوەندە منداڵەکەی ئەپارێزێ نابێ بچێتە دەرەوە ئەبێ دائیمەن شتی گەرمی لەبەرا بێ ئەبێ بە هیچ شێوەیە شتی سارد نەخوا ئەمەش دروستە کە زۆر زۆر منداڵەکەت بپارێزی؟ نەخێر دوو هەوا بوونیش بۆ خۆی کێشەیە یانی مەسەلەن تۆ لە ژوورێکای نایتە بەر دەرگا. یانی هەوا لێو با یەکسەر دوای. یەکسەر یەکسەر دوو ئەو گۆڕانکاریە دروستە بێ ڕاستەکەی ئەمە وتمان ئەم سیستەمە گە بتەوێ بەهێز بێت ئەبێ چەند جارێک تووشی نفسی شت بیتەوە ئیتر بە زەعیفی ئیشەڵا بە زەعیفی یانی بۆی ئەم بەرگریە زیاکە بۆ ئەم بەرگریە بیناسێتەوە بۆی ئەم بەرگریە لەگە تۆ لە ناو شوشەی کابیت یا لە ناو ژوورێکی شوشەی یابیت کەس نێتە لات هەناسەت لەوانەیە کەمترین تووشی نەخۆشی بی بەڵام ئەگەر یەک جار تووش بووی بە تەئکیدی هەموو سیستمەکەت خەلەلی تیاکەوێ و لەوانەیە هیچ بەرگریەکت نەبێ بۆ ئەوە. ئەوە مەعنای وا نییە مناڵەکان بەڕەڵا بکرێن بە کەیف خۆیان چێکەن زوو زوو بێنە دەرەوە مەعنای ئەوە نییە. ئێمە ئەبێ خواردنێکی تەندروستمان هەبێ، ئەبێ خەوێکی تەندروستمان هەبێ، ئەبێ کوتانەکانمان لە کاتی خۆیا بێ، ئەبێ ڤیتامینات و سەوزەجات و میوەی باش بخۆین و ئەگەر لەو حاڵەتەشا تووشی هەر نەخۆشیەک بین بە تەئکیدی بەشی هەرە زۆری چاکبوونەوەمان ئەو سیستەمە بەرگریەیە کە ئەیکات و دوایەوە عیلاجاتیش. کاک دکتۆر زۆر جار کە منداڵێک تووشی پەتایەک دەبێت تووشی نەخۆشیەک دەبێت لە وەرزی زستاندا و سەرمادا دایکان و باوکان لەوانەیە شارەزاییەکیان هەبێت خێرا شیرێکی گەرمی بۆ ئەکەن بڵێ ئەمە باشترە پێم وابێت ئەمە لەوانەیە زیانی هەبێت تا چەند ڕێگایەکی دروستە ئەمە؟ خۆی شلەمەنیەکان نەک هەر شیر شلەمەنیەکان چونکە ئەو حاڵەتانەی کە تووشی کۆئەندامی هەناسە ئەبێت، کەسەکە لەوانەیە تووشی هەناسە سوارییەک یا زۆر تەنەفوسێکی زۆر ببێت. بەهۆی ئەم تەنەفوسە زۆرەوە مادەیەکی زۆر لە شلەمەنی و بەهۆی ئەوەی کە خواردنیش ناخوا مادەیەکی کەم لە شلەمەنی ئەچێتە ناو لەشیەوە لە نەتیجە بە هەر هەردووک هۆکارەکە شلەمەنیەکە کەمەبێتەوە. بۆیە ئیسراحەت کردن. تاوان بەو شەرتەی کەسە یانی مناڵەکە شایانی ئەوە بێ بتوانی پێ بڵێ ئیسراحەت بکە. مەسەن تۆ نابێت چاوەڕێی مناڵێکی ساڵ و نیوەکی بکەی ئیسراحەت بکە، بەڵام مناڵێکی 12 13 ساڵە لەوانەیە بکرێت پێ بڵێ. ئیسراحەت کردن و خواردنەوەی شلەمەنی و خاستەن ئەوانەی کە شۆربایەکان ئەوانەی کە بڵێن خۆمان سازێکەین یا ئاوی میوەی fresh بەوەی کە پڕە لە ڤیتامینات ئەمانە وەک بۆ بەهێزکردنی لەش خراپ نییە بەڵام ئەگە پێمان وابێ بە خواردنەوەیەکی شیر یا خواردنی ئاوی گەرم یا ئەوە ئەوە قوڕگێشەیەک چاکە بێ باوەڕ ناکەم تەسیری زۆری هەبێ ئیلا بێ شتێک بێت خۆی خۆشمان نەزانین شیر هینی تیا کانزای تیا ڤیتامیناتی تیا بەو ڕێگایە بەڵام بە گەرمی و ساردەکەی تەسەور مەکە یانی بتوانرێت تەسکینێکی باش بدا بە نەخۆشەکە. کاک دکتۆر کەسێک لە نێو خێزانێکا تووشی ئەم پەتایە دەبێت تا چەند گرنگە بە هەموو شازێک دوورکەوێتە لەو منداڵە بە تایبەتی منداڵان کە دەزانین زیاتر معرضن بۆی کە تووشی نەخۆشی بن و تا چەند ڕێگایەکی دروستە کە دوورکەوێتەوە بۆی کە ئەو منداڵە تووشی ئەو پەتایە نەبێت؟ پەتا وەرزییەکان و پەتاکانی تری ڤایرۆسی و حەتا بەکتریاش زۆربەی زۆریان لە ڕێگەی ئەو وردیلە هینانەوەیە کە لە گەڵ کۆکە یا لەگەڵ هەناسەدانا دێتە دەرەوە. یانی بە ملیۆنان ڤایرۆس لەگەڵ کۆکەی کە ئێتە دەرەوە کە ئەگەر شوێنێکی باش کرێنشینە ڤایرۆس ئەگەر یان کرێچیە بڵێن بۆ خۆی ئەگەر بچێتە ناو ماڵێکی باشی دەستکەوێت کە جسمی ئینسانەکەی بە ئیسراحەت دەتوانێت تیا بژی ئەگەر لە فەترەی کەمە بتوانێت بگاتە ناو خانەیەک یان ناو جسمی کەسێکی بەرامبەر بە تەئکیدی تووشی کەسەکەی تر توشەکە هەنێ جار بە contact ە یانی هەرەوە نیە تۆ بڵێی مەسەلەن بەس بە هەناسەیە بە contact ە زۆر جار هەیە بە دەست نەشۆردنێک ئەتوانرێ بگوازێتەوە بۆیە لەو کاتانە کەمترین سەردانکردن کەمترین هاتوچۆکردن زۆرترین ئیسراحەت زۆرترین خواردنی شلەمەنی و ئاگاداری زۆر بۆ کەسی توشبوو ئەوە زەرورترە لەوەی کە تۆ مەسەلەن سەردانی بکەی بۆی هەواڵی پرسی ئەگە بتەوێت هەم خۆت بپارێزی هەم کەسی توشبوو زووتر چاک بێتەوە تاوان بە هەردووک لا باشترە سەردانکردن نەکرێت contact کەم بکرێتەوە ئەگەر زۆر زەحمەت پێ خاستن چونکە ئێمە حاڵەتی تریشمان هەیە لە ماڵە لە ماڵە ژنی بە تەمەن پیاوی بە تەمەن هەیە کە ئەوانیش سیستمی لەشیان زایفە لەوانەیە کەسێک هەبێ نەخۆشی درێژخایەنی هەبێ زەختی هەبێ خوای نەخواستە شێرپەنجەی هەبێ یا مناڵ هەیە بۆ خۆی لە زگماکی مەناعەی کەمە بۆیە باشترە کە خۆ بپارێزین لەوەی کە سەردان بکرێت. کاک دکتۆر چ کاتێک پێویستە کە ئێمە منداڵەکەمان بەرینە لای پزیشک جاری وایە منداڵەکە کۆکەیەکی هەیە ئێمە شروبێکی بۆ وەرەگرین بەڵام جاری وایە ئەم کۆکەیە زیاد بە نمونە جاری وایە سێ ڕۆژ ئەمێنێتەوە زیاد لە حەدی خۆی ئایا لەم کاتە پێویستە کات و تەنها بە شروبیان پێویستە کە سەردانی پزیشکی پسپۆڕ بکەی لەم کاتە؟ خۆی نیشانەکان قەرارە دات تۆ چ کاتێ بچی مەسەلەن ئەگەر مناڵێک گەشکە بگرێ لەگەڵ تایەکەیە تۆ ئەبێ بچیت ئەو کات نیشانەکان وەکو ئەو نیشانانە ئاتن زۆربەیان کەمن زۆربەیان زەعیفن و لە فترێکی سێ ڕۆژ بۆ پێنج ڕۆژیا چاکە بن لەو کاتە پێویست ناکاسان هەر سەردان بکە ینی بە ساردکردنەوەیەک بە ئەگەر زۆر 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 مەسەن ناڕەحەت بوو بەوەی کە شروبێکی تا یا لەژێر ڕێنمایی پزیشکە شروبێکی تا وەرگریت و دای بەزێنێ تایەکەی تا سێ ڕۆژ بۆ پێنج ڕۆژ چاوەڕێ بکەین هیچ کێشەمان نابێ ئەگەر ئەم نەخۆشیە تەسیری کردە سەر چالاکیەکانی مناڵەکە خواردنی کەم خواردەوە بڵین بێتاقەتی کرد خەوی کەم بوو هیچی نەخوارد یا کۆکەیەکی بەڵغەمداری بوو یا تاکەی زۆر بوو ترسی گەشکەت هەبێ یا نیشانەی تری لە دەرکەوت بوو کە بەلاتەوە تەبیعی نییە مەسەن سووربوونەوەی جسمی بۆ نووسبوونەوەی چاوی بوشک بوونەوەی لێوەکانی یا دەمی ئەمانە ئەو کاتە تۆ پێویستە کە سەردانی خەستخانە بکەی بۆ عیلاجی ئەوەی کە ئەوان پێت ئەڵێن ئیتر حەسەب وەزعەکە کە ئەدەنێ بەڕاستی بۆیە وتم شروبەکە باش نییە چونکە بازاڕێکی بێسەرەوبەرەیە زۆر شروب هەیە بۆ تەمەنێکی گونجاو نابێت بکە بەکار دێت و زۆر جار بە یەک شتی کورتیش بڵێم لێرە حتا کۆکە و ئەوانەش ئەمەش هەر بەشێکە لە سیستمی لەش لە بەرگریەکەی لەش کە بەوەوە ئەتوانرێ زۆرترین لەو ڤایرۆسە فڕداتە دەرەوە، ڕاستە کەسی بەرامبەر لەوانەیە توش بێ بەڵام جسمەکە خۆی خۆی ئەپارێزێ بۆیە زۆر جاریش پێویست ناکە ئەسڵەن هەر شروبی کۆکەش بێ مەگەر تەسیراتی لەسەر ژیانی ڕۆژانەی کەسی توشبوو دانابێ کە مناڵەکەی نەخێر ئەو کاتانە ئەگەر نیشانەکانت بەلاوە پاش سێ ڕۆژ تا و شتی زۆر بوو کێشەی زۆر بوو ئەو. خەوی باش نەبوو، خواردنی باش نەبوو، گەشکەی گرت، نیشانەی تر دەرکەوت، ئەو کاتە توانی سەردانی نزیکترین شوێنی تەندروستی بکەی بۆ. زۆر باشە کاک دکتۆر، لە خەمخۆریان دایکان و باوکان بۆ منداڵەکانیان هەمیشە خێرا پەنا بەنە بەر عیلاج کە زۆر بە جوانی باست کرد بەڕێزتان، بە تایبەتی ئەو عیلاجانەی کە بۆ نوو سەیدەلیەک نزیکی ماڵەکەیان یەکسەر لێ زیاتر شروبیشە بۆ یەکڕن، ئەو کاریگەریە لاوەکیانە چین کە دەبێتە بەهەی سەوی کە دەرمان بدرێ بە منداڵ؟ یانی هەمیشە و بەردەوام پزیشکانی پسپۆڕی بە تایبەت منداڵان ئاماژە بۆ دەکەن کە هەتا بکرێت دەرمان نەدرێ بە منداڵ تاوەکو خۆی ئەو سوڕی ڤایرۆسە تەواو ئەبێت. ئەمە تا چەند گرنگە دایکان و باوکان ئاگاداری بن؟ ئەو خۆی مادەی کیمیاویە دەرمان، یانی زەرەری بۆ لەش هەیە چ بۆ گەورە چ بۆ منداڵ. ئەو عیادانەی بڵێن لە نزیک ماڵەکانن ئەوانە زیاتر بۆیان دیاری کراوە چەند item ێکی دیاری کراوە نزیک 15 16 item ە کە توان ئەوانە بدەن. کێشەکە لەوایە کە ئەوان زیاتر لەوە ئەڕۆنە پێش. یانی وەکو وتم زۆربەی هەرە زۆری ئەم مەوزوعی پەتایانە ڤایرۆسین، ڤایرۆسی بە هیچ نەوعێک شروبی التهابات ئەوەی کە بە ناو خەڵکە باوە ئەمە ئەمەی ناوێت حتا گەر بشی دێتێ ئیستفادە ناکە. بۆیە ئەم کیمیاویە بۆ چەقیتە ناو لەشی مناڵێکەوە کە هیچ گوناهی نییە لە مەوزوعەکە. ئەگەر کێشە نەبێت یانی هیچ کێشەی نەبێت مناڵەکە ئەتوانری ئەسڵەن شروبی کۆخەکەشی نەدەیتێ چکە وەکو وتم ئەمەش بەشێکە لە چاک بوون بەشێکە لە چاک بوون ئەو حاڵەتانە ئیتر دکتۆر قەراری لێدا چ کاتێ مەسەڵەن من نەخۆشم بینیوە 21 ڕۆژ ماوەتەوە لەبەر پەتایەکی وەرزش بەس مزاعفاتی لێ دروست بوو ئەوانە نا ئەوە کێشەیەکی ترە ئەوە بێ لە خەستخانە بمێنتەوە عیلاج وەکە لەژێر چاوەدێریا بێ. نەخۆشیش هەیە بە فەترەی شەوەکەی کەڵامەتێکی هەبوو بەیانەکەی من بینیومە لەوانەیە فریا نەکەوتبێ دەرمانەکاشی وەرگرتبێ چاک بووەتەوە. یانی ناکرێ ئەم دوو هینە وەک یەک سەیر بکەین ئەبێ جیاکارییەک هەبێت ئەو جیاکارییە ئیشی دکتۆرە. بەڕاستی ڕاستە دایک و باوکە دایمە خەمخۆرن بۆ مناڵەکانیان دایمە خەمی مناڵەکانیانە ڕاستە بەڵام من ئەم قسانەی ئێمەش هەر لە خەمخۆریە بۆ مناڵەکانی ئەوان بەڕاستی یعنی ئەم مادە کیمیایانە تۆ گەر زەرور نەبێ بۆچی بیدەیتە دەست بیکەیتە لەشی کەسێکەوە کە ئەسڵەن ئیسفادەی لێ ناکات بگرە زەرەری هەیە ئینجا ئەمە تەسیر ئەکاتە سەر جار مجموعەی مادەی تر هەیە کە ستیرۆیدی پێڵێن مادەی ئەوانە بە دۆزی دیاری کراوە بۆ کاتی دیاری کراوە ناکرێت زۆرترین کار بەکار بێنرێت ئەمە چێ مناڵەکە کۆخەکەی پێ لەوانەیە پێ چاک بێ بەڵام لەو بەر تەسیر دەکاتە سەر گورچیلەکانی سەر پەنکریاسی سەر جگەری. کاک دکتۆر کاریگەری چی بێ لەسەر لاوازکردنی بەرگری جەستەشی؟ بە تەئکیدی بە تەئکیدی ئەمە مادەی ستیرۆید بەڵێ باشترە بەڵێ مادەی ستیرۆید یەکێک لەو مادانەیە کە بەرگری لەش کەم ئەکاتەوە و تۆی دێ بە مناڵێک بەبێ ئەوەی دایکەکە تێبگەینی لەوانەیە پێشی وتبێ بەس ئەو تێنەگەیشتووە بە بەردەوام من مناڵ هات لام ئەمن بۆ خۆمان لە لای خۆمان بڵێم وەکو ئیشی خۆمان بۆ ئەو جۆرە نەخۆشانە بۆ فەترەی سێ ڕۆژ بۆ پێنج ڕۆژ ئەو پەڕەکەی ئەیدێن بە نەخۆش نەخۆش هەیە سێ هەفتەیە لەسەر هینە لەسەر مادەی ستیرۆیدە کە هاتووە هەر دوو ڕۆژ دایتێ چاک بووە وازی لێ ناوە دوای ڕۆژی دوای کە دەستی پێکردو دیسان جارێکی دەستی پێکرد بۆیە ئەمانە بەڵێ ئەمانە ئەبێ بزانین کە ئەم مادانە زەرەری زۆرترە بۆ بۆ نەخۆشەکە و لە ڕژێ ڕێنمای دکتۆر و لە خەستخانەکانە یا دکتۆرەکەی خۆی کە ئەیبینێت بەو جۆرە ئەتوانێت ئیسفادە بکات لە دەرمانەکە. کاک تۆر با بکەین بە کۆتا پرسیارمان گەر خۆت شتێکت مابێت و لە کۆتاییشا زۆر گرنگی بەین بەوەی کە چۆن مناڵەکان بپارێزین. بە کورتی گەر باسی بکەم خەوێکی تەندروست کە لە بەینی سەعات نۆی شەو بۆ حەوت شەش بۆ حەوتی بەیانە خواردنێکی تەندروست کە پێک هاتبێ لە کاربۆهایدرات ئەوەی کە بۆ وزەی مناڵەکەت بۆ چالاکیەکانی زەرورە وەکو ئەوەی لە برنج و ئانا هەیە، سەوزەوات بە نسبەیەکی دیاریکراو بەوەی کە پڕە لە کانزا و ڤیتامینات، میوەجات کە پڕە لە ڤیتامیناتی fresh و پرۆتین و کەمترین چەوری. ئەمانە لەناو سیستمی خواردنەکانا بێ خاستن ئەو مناڵانەی کە دوای شەش مانگن خواردنی تەکمیلە دەست پێ بکرێ. جەدوەلی تەلقیحاتی و کوتانەکان کە هەر وڵاتێکی خۆی هەیە لە کاتی خۆیا بکرێ و بە مەزبووتی متابعە بکرێ و پاک و خاوێنی ئەمانە ئەکرێ مناڵەکان لە ئەو جۆرە نەخۆشیانە بپارێزێت. زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر ئازاد عەلی پسپۆری نەخۆشیەکانی منداڵان یەخوا بەخێر بێی سپاس بۆم دەرفەتە. سپاس کاک دکتۆر. خێر بێیت. زۆر مەمنون.